ئێوارە و هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کورسات و ماڵەکەی هەمووان لەگەڵ بەرنامە پڕزانیارەکەی خۆتان بەرنمەی چارە هاتمەوە خزمەتتان زۆر کەس پرسیارم لێکاڵە دکتۆر گرتۆ دانە Hollywood smile ە نا من دانم Hollywood smile نییە دانی خۆمە بەڵام Hollywood smile ێکی سروشتێکە یەزدانی مەزن پێی بەخشیوم ئەم ئێوارێش هەردوو میوانەکانمان هەتاوەکو ئامادابن لە ستۆدیۆکانی هەولێرەوە لە ستۆدیۆی سلێمانی بەڕێز دکتۆر ئالان محەممەد ڕەوف کە مامۆستای زانکۆی سلێمانی و پزیشکی پسپۆڕی دروستکردنی دانە لەگەڵمان میوانە بەخێر بێی دکتۆر بۆ سپاس بۆ ئامادەبوونت هەتاوەکو ئەو کاتەی کە ستۆدیۆی هەولێر ئامادە بێت هەندێک شتان بۆ شەرحەکەم ئەگەر برادەران لەو وێنانەی کە خۆم ئامادەم کردووە وێنەی ژمارە یەکمان بۆ بخەنە سەر شاشە ئەوەی کە نووسراوە هەڵگورد یەک بۆ قسەکردنە لەسەر مەسلەی Hollywood smile کە ئەڵەن Hollywood smile Hollywood smile چییە؟ ئەمەی کە لەبەر دەستی منایە ئێستا توان برادەرانی کامێرە شۆری گرن ئەمە هەر خەڵک هەر پێڵێ Hollywood smile باشە ئەمەی تریشان خەڵک هەر پێڵێ Hollywood smile باش ئەوەی کە لەسەر شاشە ئێستا ئی بینن ئەوە دیزاینەکانە بە مانایەکی تر ئەوەی کە ئێوە پێی ئەڵێن Hollywood smile خۆی لە ڕاستیا ئیش نییە لە ڕاستیا Hollywood smile تەنها دیزاینە هیچی تر نییە جگە لە دیزاینە گەسە تەمەشای سەر شاشەکە بکەن نووسراوە aggressive style، natural style، ئەنوا و ئەشکال ستایل نووسراوە، یەکێکیش لە ستایلەکان نووسراوە Hollywood style، ئێستا لە سلێمانی یان لە کوردستان بە شێوەیەکی گشتی ناوەکەیان لە ستایلەوە کردووە بە smile و بە هەموو شتێک هەر ئەڵێن Hollywood smile کە خۆی لە ڕاستیا هەر ناوهێنانەکەشی جارێ دروست نییە. ئینجا ئەگەر برادەران دەستی من وەربگرن ئەمەی کە بە دەستی منەوەیە لەو کامرەی بەرامبەرم وەریەگرن وابزانم ئەمەی کە بەدەستی منەوە بە هەردووکیان هەرەوترێ Hollywood smile خەڵک وای پێڵێ تەمەشای بکەن ئەگەر لایەوە سەیری بکەن هەردووکیان هەردانەکان سپی دیارە و کلەنسانی کە پێوە هێوەیە کە لە کاتی گواستنەوەیان نەشکێت حەزەکەی کلەنسەکان لێ یەکەمەوە بەستەوەی کە باشتر بۆ بینەرەکان شەرحی بکەم بۆی کە ڕوون بێت لەلایەن سەریکەن بەڕێزان ئێمە هەردووکی ئێوە هەردووکی هەر پێڵێن Hollywood smile فعلا هەردووکیشی کە سەیریەکەن لە لای ئێوەوە ئەوە دیارە یەک شت دیارە بەڵام ئەگەر ڕوەکە وەرگێڕینەوە تەمەشایان بکەن جیاوازیەکەتان بۆ دەرەکەوێ یەکێکیان تەنها بەشی پێشەوەی دانەکە دروستکراوە یەکێکیان هەموو چواردەورەکەی ئەمایان کە هەموو چواردەورەکەیەتی جاران پێ وترا کیف باشە ئەمانە وەکو نینۆکی سناعی وایە اینجا ئەمە چۆن دروستەکرێ لە کوێ دروستەکرێ quality ئەم مەوادانەی کە ئەمەی لێ دروستەکرێت چییە و چۆنە پامنێرمان ڕێباز هیوا ڕۆشتۆتە تاقیگەیەکی دروستکردنی دان لە شاری سلێمانی. بە سوپاسەوە کاک حەمید قسەی بۆ کردووین و ڕاپۆرتێکیان ئامادە کردووە. پێنج خولەک بینەری ئەو ڕاپۆرتە ئەبین بۆی کە دەربارەی دروستکردنەکان و شێوازی دروستکردنەکان و مەوادی ئەسڵ و مەوادی عادی و مەوادی گران و مەوادی هەرزان لەسەر هەموو ئەمانە قسە ئەکەین. برادەران بێزەحمەت ئەو ڕاپۆرتەمان بخەنە سەر شاشە بۆی کە هاتینەوە لەگەڵ میوانەکانمان دەست کەین بە وەڵامی ئەو پرسیارە کەی Hollywood smile نەکەین. لەگەڵمانە بن. من حەمید حەسەن حەکیمیم، پسپۆڕم لە بواری dental technician ەوە، ئیختیساسەکەم دروستکردنی ددانە لە بەشی موختەبەردا، تەقریبەن 15 ساڵیشە لە بوارەدا ئیشەکەم. Hollywood smile خۆی لە ڕاستیدا ستایل و شێوازێکی ددان دروستکردنە نەک ئەوەی کە تەکنیکێک بێ یا مەوادێک بێ بۆ ئیشێک. خۆی ستایلێکە بۆ ددان دروستکردن، بەس ئەوەی کە خەڵک بە عام تێگەیشتوون بە توێکڵی ددان یا ڤنیر کە ئێمە باسی دەکەین بەمە تێگەیشتوون. لە ئەسڵا Hollywood smile ئێمە پێی دەڵێین ستایلێکی ددان دروستکردن خۆی پێکهاتۆ لە ڤنیر کە بە شێوازێکی جوانکاری و ڕێکوپێک دروستەکردرێ بە هێندێک تێبینی وردەوە کە پێویستە تێیدا بەکاربێنین. باش و خراپی هەیە وەکو هەموو شتێک. بۆ نمونە مەوادمان هەیە ئی شەریکەیەکی بەناوبانگە، شەریکەیەکە ئیعترافی پێکراوە، عالەمییە، مەتریاڵەکەی مەتریاڵێکی باشە، مەوادێکی باشە، نرخیشیان گرانە، لە هەمان کاتدا مەوادیشمان هەیە ئی شەریکاتی تر نرخیان زۆر کەمترە، زۆر هەرزانترە، لە یەکەم بینیندا وەکو یەک دەرەچن، بەس لە درێژخایەندا درێژخایەنەکەش یانی لە شەش مانگ تا ساڵێک بۆ سەرەوە جیاوازی نێوان ئەو دوانە دەرەکەوێت. ئەمە گەر بمانەوێت لەسەر تەمەنی خراپە باس بکەین هێندێ شت هەیە بە چاو ئەبیندرێ یەکسەر هەستی پێ دەکەیت بەس لە لەم جۆرە ئیشەی ئێمەدا جاری وایە خراپەی ئیشەکە دەرکەوتۆ یعنی خراپەکەی مەوجودە بەس ئێمە نایبینین تا گاتە کاتێک کە ئیتر تەواو لە دەمی نەخۆشەکەدا. تاسیراتی خراپی خۆی بە ڕێژەیەکی زۆر بەجێ هێشتەوە. هێندێ جاریش هەیە لە ماوەی شەش مانگ تا ساڵێکدا ئەو تاسیراتە ئەبینین بە شکان بێ، بە حەساسبوونی بە گلەیی نەخۆشەکە بێ، زۆرتر بە شکانە، بە شکانی ڤنیرەکە دەست پێ ئەکا. ئەمە تەبعەن پرۆسەی دروستکردنی ئەم ڤنیرە تۆزێک درێژخایەنە، ئەساسیات و داتای ئەسڵیش لە دکتۆر وەرەگرین، بەس وەکو بەشی موختەبەر ئێمە لە مەوادێکی بەم شێوازە ئیستفادە دەکەین بەکاردێنین. ئەمە ئەم مەوادە پێکهاتەیەکی تایبەتی هەیە بە ڕەنگی جیاواز و بە قوتی جیاواز و هەر نوعیەتێکی لە شوێنێکی تایبەت دایشی پێدەکردرێ بەم جیازە پرسی دەکەین یاخود بڵین کەپسی دەکەین بۆ سەر ئەو شێوەی کە بۆ دانەکەمان دروست کردو لە کۆتاییدا شتێکی بەم شێوازەمان ئەداتێ باشە ئەمە ئەبڕدرێتەوە پاگەکردرێ لەسەر قاڵبی دەمی نەخۆشەکە دائەندرێتەوە قاڵبەی کە گیراوە لەسەر ئەو دەست پێ دەکەین بە ئیشکردن بە شێوازی چین چین بە موادێکی وەکو ئەمانە بە پێ ڕەنگی خۆی بە پێ و پێداویستی ئەو داواکاری کە دکتور هەویستویەتی ئەمەش ئەمە شێوازی دیجیتاڵە بە CAD/CAM دروستیەکەین یعنی تەداخلی دەست زۆر کەمە تێیدا موادێکی بەم شێوازەیە هەمان شەریکەیە هەمان quality یە بەس هەرو جۆری کە لە پێش داوتم تەکنیکی دروستکردنەکەیان جیاوازە تەکنیکی دروستکردنی جیاوازە بەم جیازە کە CAD/CAM ە بە بەشی لە بەشی دیجیتاڵ دایشی پێ دەکەین ناو دەمی نەخۆشەکە بە شێوازێکی سێڕەهەندی 3D ئەخینە ناو کۆمپیوتێرەکەوە یعنی بە 3D دیزاینی خۆمانەکەین دەموچوی کەسەکەمان لەبەردەستا شتێک کە گونجاو بێ بۆ هەڵدەبژێردرێ و لەسەر ئەم مەوادە کە نەفسی مەوادەکەی پێشوویە هیچ جیاوازییەکی نییە لە quality و پێکهاتەدا بەس جیاوازەکەی ئەوەیە بە بەشی دیجیتاڵیشی لەسەر دەکردرێ و CAD/CAM ئەیکات. دوو جۆر قاڵبمان بۆ دێ لە ناو دەمی نەخۆشەکە قاڵب یا بڵێین impression ئەو لە یا تەبعەی نەخۆشەکە شێوازێکیان بە شێوەی دیجیتاڵ دێ کە دوایی سەیری ئەکەین شێوازێکیشیان هەیە بەم شێوە باوە دێت لە عیادەی دکتۆرەکە بە موادێکی تایبەت و قاڵبێکی تایبەت تەبعەیەک لە دەمی نەخۆشەکە ئەگیرێ بەڕێیا کردرێ بۆ ئێمە تەبعەن لەگەڵ ئەم قاڵبە مەجموعەیەک داتای تر وەکو شێوازی دروستکردن وەکو داواکاری دکتۆرەکە ئەوانە هەموو بۆ ئێمە دێ ئێمە لێرە بە موادێکی تایبەت کە پێڵێن die stone بۆی کە شێوازی دەمی نەخۆشەکە دەرکەینەوە و گۆڕانکاری بەسەردانەیە، ئەمە قاڵبی ناو دەمی نەخۆشەکەیە، 100% تەبعی ناو دەمی نەخۆشەکەیە، ئێمە لەسەر ئەم قاڵبە دەست دەکەین بە ئیشکردن. یانی ئەو پێداویستیانی کامان هەیە و تەڵەبیەی دکتۆر هەیەتی، ئەو شتێک کە زەرورە لێرەوە دەست پێ دەکات بۆ ئیشکردن. من وەکو ئەمە ڕای شەخسی خۆمە وەکو تەجروبەیەکی کە کۆم کردۆتەوە تا ئێستا و ئیشانەی دیومە باشترین حەل ئەوەیە لە پێشدا ئەم کەسە کە ئەیەوێ Hollywood smile بکات دکتۆرێک کە شیاوی ئەم شتەیە یعنی ئەزانی ئەم ئیشە بکات توانای هەیە تێیدا چونکە زۆر وردەکاری تێدایە کاگە دکتۆرەکە زۆر شارەزا نەبێ failure دەبێ و فاشل دەبێ لە داهاتوویەکی نە زۆر دووردا لەبەرئەوە باشترین حەل ئەوەیە دکتۆرەکە بزانێت لەلای چ دکتۆرێک ئەیکا لە چ کلینیکێک ئەیکا. گەڕاینەوە خزمەتتان ئەوەی کە مەبەست و پەیاممانە لەم بەرنامەیە کە ئەڵێن کەی Hollywood smile نەکەین ئەوەیە کە هەموو کەسێک Hollywood smile نەکە هەموو کەسێک پێویستی بە Hollywood smile نیە و ئەسڵەن وشەی Hollywood smile خۆ هەر دەربڕینەکە دەربڕینێکی دروست نییە ئێمە ئامانەن لە ڕووی زانستیەوە ئەوە تێبگەێنین هەردوو میوانەکەشمان کە میوانمان جگە لەوەی کە خۆم پزیشکی دانم و زیاتر لە 10 ساڵام کاراکەم بۆ خەڵک هەردوو میوانەکانمان لە بوارەکەی خوانە زۆر زۆر شارەزا و بەرەو پێشچوون لەم بەرنامەیە نە ئەمانەوێ branding و ڕەکلام بۆ میوانەکانمان بکەین نە ئەمانەوێ بە خەڵک بڵین بە هیچ شێوەیە Hollywood smile مەکەن نە ئەمانەوێ کە پێتان بڵێین کەی Hollywood smile تان پێویستە، کە پێویستتان بوو شێوازە زانستیەکەی چۆنە و ئەو کێشانە چیە کە لە پاش Hollywood smile لە کوردستان ڕووی داوە کە لەم بەرنامەیە شتی وا ئەبینن لە کوردستان و لە دەرەوەی کوردستانە کە لەوانەیە زۆر سەرتان بسوڕمێنێ و ئەو ڕاپۆرتە کە بینیتان بۆیە کە لەوە تێبگەن ئەم کارە کارێکی ئاسان نیە و بە پێنج دەقە و بە دە دەقیقە تەواو بێ ئەم ئەوانەی کە لە موختەبەرە ئەکرێ ستافێکی زۆر زۆر گەورەی لە پشتەوە تێچوونێکی زۆر زۆر هەیە لەبەرئەوەی ئیشەکە زۆر زۆر گرانە بەڵام لەگەڵ ئەوەشا هەتا زۆر پێویست نەبێ مەیکەن دکتۆر ئالان لە پرسیارێکم لەگەڵ جەنابتە دەست پێ یەکەم کۆمەڵێک وێنەت ئامادە کردووە یەکەم وێنەشیان دەربارەی ئەو حاڵەتانەیە کە نەیکەن برادەران ئەتوانن ئەو وێنانەی دکتۆر ئالان کە هەشت وێنە و لە یەک وێنە کۆکراوەتەوە پێم بڵێ چ حاڵەتێک خەڵک پێویستی بەوە نییە Hollywood smile بکە بەڵێ ئەگەر ڕسم ئێستا خۆیان وردە وردە پیشانمانێ بەڵێ. ئێستا لەو ڕسمی کە دانێ کەمێکی تر تقریبا کورتم کردو لە هەش حاڵەتی کە زۆر زۆر زەقە کە زۆر کات ئەبێ هەر بیر نەکرێتە کە Hollywood smile بکرێ وەکو چۆنڵی at least ئەگەر لە step یەکەمیش نەکرێ بۆ داتوت بکرێت قەی ناکە بەس لە بیداتە کە ئەو کەیساتانە بوو کە نەخۆشەکە خۆی بینی لەو کەیساتانەیە لەو یەکێک لەو هەشتەیە بێ جار بیر لە Hollywood smile نەکاتەوە. باشە برادەران ئەو هەشت حاڵەتەمان بخەنە سەر شاشە بۆی کە جەنابی دکتۆر بتوانێت باسی ئەو هەشت حاڵەتە بکات کە خەڵک نابێت Hollywood smile ی تیا بکات کە باش نییە لەو حاڵەتانە Hollywood smile بکات باشە ئەو حاڵەتانە گەر بۆم باس بکەیت تاوەکو وێنەکە چ سەر شاشە یەکێک لەوانە یەکێک لەوانە کە حاڵەتی کە دانەکانی سەری ڕسمی ڕقمیەکە باشە ئەو ڕقەمەکانی لەسەر بینەر خۆی یەکەم ڕسمی لای چەپ سەری سەرەوە هەر نووسراوە ژمارەیەک بەڵێ لەو حاڵتەیە کە دیقەتی دانەکان بە دانەکانی زۆر زۆر تێک چووە زۆر ئێمە بە ئینگلیزی پێڵین crowding ە لەو حاڵتەیە نەک بەس لەو حاڵتە زۆر لە تەناتە گە نیوەی ئەوەش دانەکانی خوار بێ لەو حاڵتەیە 100% ئەبێت بیر لە ڕاستکردنەوە لە ڕاستکردنەوە بکات بیر لە Hollywood smile نەکات بەڵێ چونکە گەر بیک بۆ نمونە بیر بکاتەوە کە Hollywood smile بکات بەو نوعە ئەو کاتە بەشێکی زۆری لە دانەکانی ئەڕوا و هێشتا ناگا بۆ ئەنجامی کە خۆی ئەیەوێت بەڵێ حاڵەتی دووەمیان ئەگەر دیقەتی بی چەناگەی دانەکانی خوارەوەی تۆزێ لە پێشەوەیە بەڵێ بە هەمان حاڵ ئەویش ناتوانانی بیکە بەڵێ چونکە گەر بیکە بە ڤینیر بۆ نمونە کە Hollywood smile ی لێ دروستەکرێ یەکسەر یان ئەشکێت یان درزە بات یان ئەسڵەن خۆی ئاوا هیچ شکلی تەواو نییە بەڵێ ئەی چۆن دواهی تۆ بە Hollywood smile ەکە ئەتەوێ شکلی جوانتر بێ خراپترە بێ بزڵت بەڵێ حاڵەتی سێهەم سێم و چوارەم ئەو دوانە عەکسی یەکەن یەکەم سێم دانیان پێوترێت deep bite کە ئەوەیە دانەکەی سەرەوە بە تەواوی دانەکەی خواری داپۆشیوە خۆی normally ئەبێ دوو بۆ سێ ملیم لە دانەکەی خوارە دەرکەوێت بەڵام گە دیقەتی بێ ئەمە زۆربەی دانەکەی داپۆشراوە بەڵێ ئەی تەسەو ئەمە ئەگرستە دانیشی Hollywood smile بۆ بکەی بە ڤینیر دایپۆشیت خۆی ئەسڵەن هاتۆتە خوارە زۆر ئەی ئەو کاتە چی لێت ئەی شکێنێ لە کاتی بز بێ لەوی کەشکانەکەش بێ هەر خۆی ینی ئەمە طبیعی نیە نابێ واهی بێ بە عکسی خۆی لە ڕسمی ڕقم چوار ڕێک عکسی خۆیەتی لە ڕسمی سێ تۆ بۆشایت نییە زۆر زۆر چوو بەناو یەکە دانەکان بەڵام لە حاڵەتی ڕسمی چوارە تو بۆشایەکی زۆر زۆر هەیە باش ئەگەر تۆ ئێستا بتوێ بە ڤینیر یان Hollywood smile ی بۆ بکەی دانەکان چی لێت زۆر زۆر درێژە بێ ئەوە زۆر ناتەبیعە بێت زۆر ناشرینە بێ ئەوە زۆر زۆر هەڵا بێ بۆیە لە حاڵەتی ڕسمی یەک و دوو سێ و چوار ئەوە مەجالی تانی ئللا بێ ڕاستکردنەوە بکەیت باشە بە هیچ شێوەیەک ئللا بێ ڕاستکردنەوە بکرێت پێنج و شەش یعنی حاڵەتی پێنجەم پێنجەم لە حاڵتەگە دیقەتی دانەکانی بە تایبەتی ئەوانی سەرەوە بی بەشێکی کەمی لە دانەکان ماوە لەو حاڵەتەیە ئەو بە هیچ شێوەیەک ناتوانانی Hollywood smile بکەی بە ڤینیر okay ئەتوانی Hollywood smile بکەی بە بە کیف وەکو وتمان Hollywood smile نییە Hollywood style ە بۆیە ئەتوانی بە کیفیش بیکەی بۆی بەڵام تۆ بەم حاڵەتە ناکرێت ئەبێ یەکەم جار بۆشایەکی بۆ پیا بکەی بلێ بینی دانەکانی سەر و خوارەوە کەویش چۆن دروستیەکەیت ئەبێت زۆربەی دانەکان دەستکاری کەیت لەو حاڵەتە ناو علمەکی پێترێت کە پێشەکە کە full mouth rehabilitation ی بۆ بکرێ ئەمە ئەمیان بەڵێ حاڵەتی شەشەمیان ئەوەیان تۆزێک کێشەیە ئەوەیان زۆر زۆر خەڵک هەیانە کە ئەگەر دیقەتی قەراغەکانی دانەکانی سەر و خوارەوە بن ئەڵەی وردەشکاوی تێ ئەڵی خوراوە ئەویش لەو کەسانن کە دانە جیڕیان هەیە بەتر ئایا بەهۆی سترێسەوە بێ بەهۆی حاڵەتی هەر حاڵتێکی نەفسیەوە بێ بە حاڵەتی خوی خراپ بێ تۆ ئەگەر Hollywood smile ی بۆ بکەی بێ ئەوەی کە underlying cause ەکان یعنی ئەو هۆیانی کە لە ژێرەوەی تۆ چارەسەرکەی تەکی درزە بات ئەشکێ بەرە بێتەوە okay بازێکی ئەڵێ توانم من مەسەلەن bite guard ی بۆ دانم وەیە کە لاستیکێک ئەخرێتە سەری بەڵام ئەوە چارەسەر نییە تۆ بێ چارەسەری شتەکانی ژێرەوە بکەی بزانی بۆ وای لێت اینجا okay بازجار بەکاری یان تا فترێک تا علاجی شتەکانی ژێرەوە چاکەیت ئەوەی کە شتەکانی کە سترێس بێ یان هەیە بازە کەسی lifestyle قورسە ئیشی قورسە دایمن دانەجیڕەی هەیە. دکتۆر پێشێ بڕۆیتە سەرەوە بینەران ئەمەوێ سەرنجتان بۆ ڕابکێشمەوە ئەمانەم بۆ هێناوە بۆی کە ئەوکو جەنابی دکتۆر باسی کرد لە ستایلەکەی کە باسەکرێت ئێستا تەماشای ئەمە بکەن ئەمان ئەوەیە کە پێ وترێ کیف نازانم جا وەڵام ئەوەندە بچووکە چۆن بیگرم بەدەستمەوە ئە ئەمان ئەوەیە کە پێ وترێ کیف بڕوانن ئەمە هەموو دانەکە بە تەواتی دروست کراوەتەوە هەموو دانەکە دروست کراوەتەوە تەمەشای بکەن هەموو دانەکەیە ئەمانەوەیە کە پێوترێ کیف خۆی smile نییە و ستایلە ئەکرێ بە هەندێک حاڵەت ئەمە بەکاربێنرێت ئەمە لێرە دایانێم ئەمە هەموو دانەکە لێژیرە چواردەوری دانەکە لێژیرە بەڵام ئەمەی تریان ئەمەی تریان تەنها وەک نینۆکی سناعی وایە تەنها لە دیوی دەرەوەی دانەکە تۆزێکە ژیرێ کە ئەبێت بە نیوەی ئەو بۆ نامە ئیشەکان تێک بچێت سەیریکەن تەنها بەشێکی کەمی لێژیراوە بەم شێوەیە لێ یەکەمەوە ئەمان veneer ە veneer ەکە تەنها. وەکو شتیکی تەنک ئاخرێتە سەر دانەکە لە کاتێکا کیفەکە زیاتر لە دانەکە ئاگیرێ لە ڕووی زانستیشەوە ئەمان بۆ دان باشترە تاوەکو ئەمان بەڵام هەمویان دکتۆرە بێ زۆر زۆر شارەزای بۆ بزانێ کامیان لە چ حاڵەتێکە بەکارهێنێ بەڵێ دکتۆر دوو شتی کۆتاییمان ماوە بەڵێ بەڵێ برادران ئەو ڕسمی دکتۆر بخەنەوە سەر شاشە بێ زەحمەت بۆی کە بتوانە باسی بکە چاوت خۆش بێ بەڵێ بەڵێ دکتۆر دوو حاڵەتەکەی ئەخیر زۆر بە ڕوونی دیارە ڕقم ئەوەی ڕقم حوتەکان و ڕقم هەشت پوکی تەواو نیە بزڵت نەخۆشی پوکی هەیە دیقەتی بە لە ئاستێکە کە تەنات بەس پوکە دانەبەزیوە بەڵێ ئسقانەکەشی نەماوە بەڵێ ئەم حاڵەتە خۆی ئەسڵەن کەیسەکە compromise ە خۆی تێک چووە خۆی پوکی نەخۆشە ئسقانی نەخۆشە بەڵێ ئەوە ناتوانانی Hollywood smile ی بۆ بکەی بەڵێ یان هیچ نەبێت ئەبێت تۆ کۆنترۆڵی کەی ئەم حاڵەتە زیاتر نەڕوات بەڵێ. عەمەلیاتی پوکی بۆکی بەرزیەکەی تۆ پاشان okay توانی بیکەی بەڵێ. ئاخر دانیشیان بۆ ئەو کەسانەن کە oral hygiene یان خراپە یعنی ئەوانەی کە تەندروستی ناودەمیان پاکتەمیزی ناودەمیان دەمیان پاکتەمیز ڕاناگرن دیقەتی بە التهابی پوکی هەیە دانەکانی کلۆرن بەڵێ. لەو حاڵەتەیە 100% ئەو کاتە prognosis ی ئیشەکە ینی بۆ تۆ Hollywood smile یشی بۆ ئەکەی لە کۆتاییە دوای ساڵێک دو ساڵ زوو تێکەچێ چونکە خۆی ئیهمالە بۆ دانی خۆی وای لێ کرد تووشی کلۆری بێ بە تایبەتی لە کەساتی کە ڤینیر بێ کە بەس ڕوپۆشی دەرەوەیە تۆ مەجای زۆر زۆرتیان لاکان کلۆر بێ بۆیە ئەو کاتێک کە باسمان کرد هەفتەی پێشوو Hollywood smile تۆ ناتوانانی قەت زمانی 5 ساڵ و 20 ساڵ بیت ئەوە لە ideal ایە چونکە بەشێکی زۆر زۆری نەخۆشەکە کۆنترۆڵیەکە تۆ ئایا چەند جار دانی ئەشوات ئایا پەت بەکارێنێ ئایا جا لەو حاڵەتانەشا هەندێک دوو حاڵەت هەیە کە لە مەسەلەی زەمانە لە هەولێر دکتۆر زەردەشت کەی ئامادە بوو ئەتوان پێمان بڵێن ئەوە لە مەسەلەی ڕاستکردنەوەکەشە پێش ئەوەی کە بچینە هەولێر و بچینە لای دکتۆر زەردەشت دەمەوێت سەرنجی بینەرەکان بۆ حاڵەتێک ڕابکێشم برادەرانی بەڕێز ئەو وێنەی کە ئێستا داوام لێکردن بێ زەحمەت بۆم خەنە سەر شاشە سەیری ئەمە بکەن بینەرانی بەڕێز دکتۆرانان وەکو پزیشکێک وەکو پسپۆڕێک ئەم دەمودانە پێویستی بە Hollywood smile هەیە؟ ئەمە پێش دەستکاری کردنە؟ نا ئەمە هەر یعنی ئەمە هاوڵاتیەکە چارەخوازە کە سەردانی ئێمە داوای Hollywood smile ی کردووە لە شوێنێکی تر ڕێکیش کەوتبوون کە بۆی بکەن لە کاتێک کە ئەمە خۆی شکڵی دانی زۆر زۆر جوانە ڕاست تەنها بە سپیکردنەوەیەک شێوازێکی زۆر زۆر جوانمان ناوەتێ هیچ کێشەیەکی نییە ئەمە یەکێکە لەو حاڵەتانەی کە بەڕاستی من ئەمی سەرنجی بینەرەکانی بۆ ڕابکێشم بەڕێزان ئێستا لەم حاڵەتانە کە تۆ خۆت دەمودانێکی جوانت هەیە ئەگەر کێشەیەکت لەگەڵ ڕەنگەکە هەیە زۆر ئاساییە دەکرێت ڕەنگەکەت بۆ بگۆڕدرێ ئێستا ئەمە تەنها سپیکردنەوەیەکی بۆ کراوە خۆی Hollywood smile ێکی سروشتی خوایی جوانی هەیە بالضبط. پێویست بەوە ناکات تۆ دەستکەی بە بچووکردنەوەی دانەکان و لێگرتنی دانەکان و سەرفکردنی دنیایەک پارە بۆی کە دەمودانە جوان بێ خۆی ئەسڵەن دانەکە جوانە و زۆر هیچ چیشی ناوازم زۆر هاوڕای لەگەڵ زۆر زۆر ڕاست سەردانێکی زۆر جوانە و تەنانەت حتا قیاسەتەکانیش ئەگەر دیقەتی بێی تقریبا ینی proportion ەکانی نسبەکانی جوانن دانێکی ئەو لاینە بێت تۆزە کەمێک کورتترە بەس ئەویش زۆر natural ە بەس ئەو کاتە ئەوەی تۆ دانیشی دەدانی بۆ بکەی بە Hollywood smile؟ نەخێر بێگومان نەخێر نابێت دەستکاری بکرێ نابێت دەستکاری بکرێ نابێت دەستکاری بکرێ دکتۆر زەردەشت نەجمەدین برادۆستی وەک پزیشکی پسپۆڕی چارەسەر و جوانکاری ددان لە هەولێرەوە پاش سپاس بۆ ئامادەبوون یەکسەر ئەچینە ناو مەوزوعەکەوە ئەو وێنەی کە ئێستا لەسەر شاشەیە تۆش پێم بڵێ هاوڕای لەگەڵ ئەوی کە ئاڵین گوناحە ئەمە Hollywood smile ی بۆ بکرێت و دەستکاری دانەکانی بکرێ؟ ئێوارەتان باش کاک دکتۆر زۆر سپاس ڕەنگە سەد لە سات یان با بڵێن زۆر بە دەقیقی هەمان ڕێنگۆم نەبی بەڵام ئەوەیە کە لەو حالەتە کە ڕسمان لە بندەستا پێویستمە بزانم ئایا چارەخوازەکە خواستی چی هەیە دەیەوێت چ بکە ئەگەر هاتوو کێشەی لە بەنمونە کێشەی لە جوانکاری ددان لە ڕەنجی ددان هەبی خۆت باست کرد ئێمە یەکەم خەتوەمان شوشتنە دوای سپیکردنەوە بە لەیزەرە یان پێڵێن لەیزەر زۆرجار بەخۆی سیستمەکە bleaching ە ئەوجا پاش ئەوە ئەگەر حەزی کرد ئیشەکە بەنمونە ڕەنجی ددانی بیەوێ وەکو هەمیشەیی سپی بکرێتەوە ئەو کاتی ئەتوانی بێی ڤنیر بکەی ئەوەش کە باوە لە ناو خەڵک Hollywood smile بەڵام مەرجی هەیە یەکەم مەرجی یەکەم ئەوە لە هەفتەی ڕابردوش باسمان کرد هەر ئیشەک جوانکاری بی نابی بایۆلۆژی دانەکە لە دەست بدەی هەر ئیشەک جوانکاری بی نابی بایۆلۆژی دان لە دەست بدەی دووەمیان ئەگەر ئیشەکە دکتۆر دکتۆری ددان لەو حالەتانە دەبی دکتۆرێکی سایکۆلۆژی زۆر زیرەک بی ئەگەر زانی کەسەکە ئیشەکە ئەکا لەبەر ئەوەی جیرانەکەیان کردیتی وەکو مەوزوعی زێڕ و خانی گۆڕین و ئەساسی ناوماڵ و ئەوانە نابی بیکا چونکە ئەوە ئیشێکی پزیشکیە بەڵام ئەگەر بێت و شەخسەکە لەبەر ڕەنجی دانەکەی هەست دەکات و بەردەوامیش دەیە بگۆڕی کۆمەڵە دەستکاریەکیش دەکا لەسەر حسابی بایۆلۆژی دانی نیە دەتوانی ئیشەکە بکات و. لە هەمان کاتیش لەوانەیە لە ڕووی نەفسیشەوە زۆر مورتاحتر بی. فە ئەوە ئێستا دەگەڕێتەوە نەخۆشەکە لە سەر ڕووی نەفسیەوە زیرەکی و مورتاحە، لێزانی بە ڕەنگی دکتۆرەکە. دانەکانی مورتاحە، ساڵێک زیاتر تێپەڕیوە بەسەر سپیکردنەوەکەیا و ڕەنگی دانیشی سابتە و خراپتریش نەبووە. کەواتە وابزانم هەردووکمان هاوڕاین دکتۆر لەسەر جان ئەوەی کە ئەگەر ئیتر بەسمانە لێرەیا، وانییە؟ تەمام بالضبط بەڵێ. بالضبط جا ئیزا بالضبط هاوڕام لەو حالەتە نەک هەر ئەوە ئەگەر ددانەکانیشی خوار و خێچ بن بەخۆی مورتاح بی کێشەی نەبی ئێمە نابی سەر ئێشەی لۆ دروست کەین مەبەستم ئەوەیە خوار و خێچەکە لە حەدی مەعقول بی یان دکتۆر بەنمونە ئەو کەلێنێک لە لەو نێوان کەیسانەی ددانی کە هەیە. کە بۆت ناردووین کەیسی ژمارە یەک برادەران توان کەیسی ژمارەیەکی دکتۆر زەردەشت بخەنە سەر شاشە یەکێک لەو حاڵەتانەی کە لە تورکیا کراوە و کارەکە فەشەلی هێناوە ئێستا لەگەڵ خۆتە کە قسەمان بۆ کەی کەیسەکەەوە بە وێنەکانەوە چێتە سەر شاشە بۆم باس بکە بۆچی ئەم حاڵەتە بە فەشەل حسابەکرێت دکتۆر زەردەشت. بەڵێ دکتۆر گیان ئەگەر ڕسمەکە بێتە سەر شاشە ئەو کەیسێ ئەگەر وەلو quality ڕسمەکانی باش نییە چونکە خۆی چارەخوازەکە خۆی گرتیتی بەردە و خەڵکی لە ئەوروپا دانیشی لە تورکیا ئیشەکەیان لۆ کردیا لەو ڕسمەیە دیقەت دە دکتۆر گیان ڕیزبەندی ددانەکانی ئیتباقی ددانەکانی ڕێنادا و ئەو حالەتە کاندید نییە لۆ ئەوەی Hollywood smile و veneer ی لۆ بکرێ دەبی بیدایەتەن ئەوەی لۆ بکرێ با بڵێن تێل تێلی لۆ دابندرێت ددانەکانی ڕاست بکرێتەوە ئەوجا بێت ئیشی لۆ بکە پرسیارەکە ئەوەیە ئەوجا بێن Hollywood smile ی لۆ بکەن پرسیارەکە ئەوەیە لەبەر چی یەکەم جار دەبی تێل دابندرێت لەبەر ئەوای یەکەم ئەگەر بێت و بەو تەریقە بیکەی لە پێناو ڕاستکردنەوەی ددان دەبی بەشەکی زۆری ددان ها ئەو ڕسمە زۆر جوان دیارە ددانەکانی هەبوو بووینە دنکە برنج ئێستا ئەو حا ئەو شەخسەیە پاش ئەوەی کە بەشەکی زۆری ددانەکانی لەدەست دایە ئیلتیهاباتی لەثە لە ڕسمەکەی زۆر جوان دیارە ئیلتیهاباتی لەثەی هەیە ئیتباقی تێک چووە و ئەستور بووە پوچی ناتوانی نان بخوا بە خۆی باسەکە ئەڵێ نامەوێ ناتوانم نان بخۆم ئەمەوێ ئەوانە هەڵگرم ئی نوێ دانێم بەڵام کارەساتەکە ئەوەیە تازە بەشە زیندیەکەی ددان بەشە زۆریەکەی مینایەکە بە قوەترین بەشە لاچووە ئەوە یەک دوو ئیتباقی ددانی تێک چووە سێیەمیان ئیلتیهاباتی لەتەی کەم دەبتەوە بەڵام ناتوانی کۆنترۆڵ بکرێ فاوە هەڵبژاردەی دکتۆرەکە لە بۆ ئیشەکە هەڵبژاردەچی فاشل بوو و هیچ criteria و هیچ بڵێن پێوەری جوانکاری ددانی بە شێوەیەکی تەندروست لەسەر جێ بەجێ ناویست. ئەمە سەرنجی بینەرەکان بۆ ڕابکێشم ئەم کەیسەی کە ئێستا لەسەر شاشەیە و بە فەشەل حسابەکرێ یەکێکە لەو کەیسان لەو کەیسانە یان لەو ئیشانەی کە لە وڵاتی تورکیا کراوە کورد دەمێکە وتوانە گڵی دوور دەرمانە مەرج نیە هەرچی لە دوورەوە هاو دەرمان بێ ئەوەی کە دکتۆر زەردەشتیش باسی کرد لەسەر دەستی من بیبینن ئەم بەشە سپیە بەشی مینای دانە بەهێزترین پێکهاتەی لەشی مرۆڤە ئەو کاتەی کە ئەمە ئەڕوا بۆ ئەوی کە دانەکانە بۆ بکرێ بە دەنکە برنج و کیفت بۆ بکرێ ئەو کاتە بزانە شتێکی زۆر زۆر گرنگە لە دانەکان لە دەستداوە لە حاڵەتی پێویستا جیا بەڵام لە حاڵەت زۆربەی حاڵەتەکانە دکتۆر خۆی ئەزانێ کە بهێڵێتەوە ئەم بەشە زەردە پێڵەن بەشی عاج هەر کاتێک ئەمە کەوتە دەرەوە نەخۆشەکە ساردی و گەرمیە کا دەمودانی کەیسێکی ترێ هەر دیسانەوە کە کەیسی ژمارە دووە دکتۆر زەردەشت ناردوێتی من بۆتانە خوێنمەوە و دکتۆر زەردەشت خۆی توانێت قسەی لەسەر بکە کەیسی ژمارە دوو کە ئێستا وردە وردە برادەران بیخەنە سەر شاشە لەوانی دکتۆر زەردەشت لە کوردستان کراوە 20 ساڵ گرنتی پێدراوە دوای کەمتر لە شەش مانگ چوار ددانی دەمار بڕینی بۆ کراوە بەهۆی ئازارەوە دانەیەکی بە تەواوەتی کەوتووە و زەرعی بۆ کراوە، هەڵاوسان و هەوکردنی پووکی بە ڕوونی دیارە و ژانەکا و ناتوانێ نان بخوا. دکتۆر زەردەشت چیت لەوێ زیا بکەی لەسەر ئەم حاڵەتە ئەوەی کە خۆت ناردوتە ڕەسمەکان بۆمان؟ بەڵێ. وەڵا دکتۆر هەڵگورد هیچ لۆ نەهێشتمەوە هەمووت باس ئەی کرد. خۆتە قسەکان. دکتۆر گیان ئەوە کەم نییە حالەتێک لە بۆ جوانکاری باش. ببیتە هۆی ئەوەی کە چەند ددان چار ددانە ڕەنگە ئەمن هەندەچم کەمیش کردبیتەوە لەوەی زۆر پێی لێ نەنێم لەو دکتۆرە بەڕێزە چار ددان پێنج ددان دەمار بڕین بکەی ددانەکیان بە ڕەگەوە بێتە خوارێ قەپاغ بکەوی ئەوجا پاشانیش نەخۆشەکە نەتوانی نان بخوا هەڵاوسانی هەبی ئەمە جا هەفتەی ڕابردوو باسمان کرد گوتمان ئێمە لە بۆ هەر ئیشەکی ناجێح لە جوانکاری و چارەسەریەکانی دەم و دان چار پێوەرمان هەیە یەکەم بایۆلۆژیە دووەمیان میکانیکیە سێیەمیان جوانیە چارەمیان function ە فەرمانە ئەو حالەتە هەر پێشتر هەر چاری هەبووە ئێستا هیچی نەمایە فە ئەو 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 پێوەرانە بڕیاردەرن لە لەسەر ئەوەی کە ئیش حالەتەکە failure ە پرسیارەکەمان ئەوەیە لەبەر چی failure بووە ئایا ئەکرا ئەوە بە شێوەیەکی دروستتر بکرا باشە هەرچەندە ئەمە وەکو پزیشک پێویستمان بەوەیە کە ڕسم و ڤیدیۆ و حالەتەکەمان پێشوەختە بدیتبایە بەڵام هەر کاتێک کە نەخۆش بێتە کن من پێشوەختە کێشەی نەبی کە من ئیشم لۆی کرد. پاش ئیشی من کێشەی لۆ دروست بوو کاک دکتۆر ئەوە مەعنای ئەوەیە ئیشەکەی من failure ە بەڵێ. ما مەعناو ئەمن ئیشەکی خراپم کردیە باشە با ئەو بەس کەیسەی دکتۆر ئەو یەک پرسیار حالەتە ئێستا تا ئەم حاڵەتە هەر پێوەرەکانی خۆت تێدا نیە. نووسیوتە 20 ساڵ زەمانی پێ دراوە ئێ کە کابرا 20 ساڵ بەڵێ زەمانی بەڵێ. ئێ کە کابرا 20 ساڵ زەمانی خۆی وەرگرتووە ئیتر موشکیلەی چییە؟ دکتۆر گیان کێشەک هەیە تا تا یعنی لەگەڵ ڕێزم تا نەڕۆیە ناو خیبرەکی دوور و درێژ زۆر شت هەیە ڕەنگە تێنەگەی بەنمونە بەنمونە تو خۆت کەسێکی ئەکادیمی کە دێی بەحسەکە خینیەوە ئایا ئەو بەحسەیە ئەو ئەو article ە ئارتی یەک بەحسە یەک paper ە یەک article ە یان ئەوە تا با بڵێن systematic review ەکی لەسەرە دەتوانی بەشەکی زۆری article ەکانی کۆ کردیەوە ئەوجا پوختەیەکی دای کە ئەو دکتۆرە بەڕێزە بە نەخۆشەکە ئەڵێ 20 ساڵ زەمانەتە دەمێ لێی بپرسە لە چێوە 20 ساڵە تینایە کا ئەو مەسدەڕەیە مەسدەڕی مەسدەڕت هەیە ئایا لە چ حالەتێک 20 ساڵ زەمانەتە درێ لە چ کەیسێک ئایا لە چ تەنفیزیەک بە چ شێوەیەک ئەگەر تەنفیزی کەی 20 ساڵ زەمانەتە درێ لەوەی کە ئەمن متابعەم کردیە دکتۆر ئەو دکتۆرە بەڕێزانەی کە لەگەڵ لە دایک بوونی Hollywood smile و ڤنیر ئەوان ئیشیان کردیە کەسیان ئەو جورئەتەی نییە بە خۆی بڵێ ئەمن 20 ساڵ 25 ساڵ زەمانەتەکەم بەبێ کێشە. شتی وا نییە لە لە ڕووی پزیشکیەوە بەڵکو ئەتوانی بڵێی بەڵێ. یعنی ئەگەر ئەمن ڕێم پێ بدەی پێشنیارێک بکەم لە بۆ دکتۆرە بەڕێزەکان فەرموو. لە حالەتی normal من خۆم قەناعەتم وایە قەناعەتەکەشم ئیستنباتی علمە کتابە ئەوەیە کە ئەتوو ئەتوانی لە ماوەی پێنج ساڵ بڵێ ئەگەر کێشەک دروست بوو هاوڵاتی بەڕێز من بەرپرسم لەوەی چارەسەریەکە لۆ بکەم لەسەر هەمان cost و کولفەی ڕابردوو بەڵام لە پاش پێنج ساڵەکە کێشەکە چارەسەکەم چارەسەر دەکەم بەڵام بە کولفەی جیاواز ئەو مەعنایە ئەوەمان پێ دەڵێ ئەو دەستەواژەیە کە هیچ شتەک نییە زەمانەتی سەد لە سەتی هەبی ئەوە یەک دوو بەڵێ. مراجعەکە پێت دەڵێ باشە life expectation ی چەندە یعنی تەسەوڕەکەی چەند خۆی بکا ئەو کات دەتوانی بڵێ تەسەوڕەکەم 15 لە بۆ 20 ساڵ ئەگەر دەست خۆش. حالەتەکە ئیتباقی باش بی بەڵێ. ئەگەر میناین باش مابی ئەگەر داوا نەکا ددانەکانی لە پێشە باتە پێش چونکە بەنمونە حالەت هەیە داوایەکە دانی باتە پێش هەرچەندە من شەخسیەن پێم وایە ناکرێ ئەو ئەو داوایە جێبەجێ بکرێ لە بە ڤنیر دەبی ئەوە تێل دابنرێ بەڵام کە تو دێی وەرەگری لە مینایەکە نزیکە بی لە dentin یان ئەگەی عاج چینی دووەم ئەو کاتە ناتوانی پێی بڵێ وەڵا ئەوە 15 و 25 ساڵ و بەڵێ. 30 ساڵ خۆی دەکا ئەگەر نا ئەوە پاش شەش مانگ دێتەوە لات دێتەوە لامان ئەو چیرۆکە تراژیدیایانە دەبیستین. باشە یەک شتی تری دکتۆر زەردەشت پیشانەین و ئەچینە ڕاپۆرتەکەی هەولێر برادەران ڕاپۆرتێکمان هەیە لە هەولێرەوە کاک قارەمان بۆ ناردوین قارەمان جەوهەر دکتۆر زەردەشت لەبەرەوەی کە وەکو جاری پێشوو نەڵێ هیچ بۆ نەهێشتمەوە دیسان هەر کۆمێنتەکانی خۆ دەخوێنمەوە کەیسی ژمارە سێ کە دکتۆر زەردەشت بۆی ناردوینە سەر لە پاڵم ناکەوێتە سەر شاشە برادران سێ کامەرای سێ بێ بکەم وابزانم زۆر باشە تەماشا کەیسی ژمارە سێ بکەن کە جەنابی دکتۆر زەردەشت ناردوێتی نووسراوە دوو جار ڤینیری بۆ کراوە بەردەوام ژانی هەیە چوار ددانی بوونەتە دەمار بڕین هێشتاش ناتوانێ ژیانی ئاسایی بگوزەرێنێت ئەمە لە وڵاتی خۆمانا کراوە جا ئەم هەموو ئیشە کە ئەکرێت و دواجار نەتیجەکانی موشکیلە دروستەکە دواجار کە ئەنجامەکانی کێشە دروستەکە بەداخەوە وای لێکە کێشە بکەوێتە نێوان چارەخواز و پزیشکەکەیەوە بۆ ئەم بابەتە پەیامنێرمان قارەمان جەوهەر لە پایتەختەوە لە هەولێر سەردانی لقی هەولێری سەندیکای پزیشکانی دانی کوردستانی کردووە بۆی کە تاوتوێیەکی ئەو کێشانە بکا کە لەسەر Hollywood smile دروست بووە، پاشەوە گەڕێمەوە، خۆ کەیسی جوانیشمان هەیە، ئیشی جوانیشمان هەیە، هەم لە دکتۆرەکانی تر، هەم لە میوانەکانمان، ئەمانەوێ هەندێک نمونەی زانستی ئەسڵی مەسەلەکەش ببینین. با بچین بۆ ڕاپۆرتەکەی قارەمان لە هەولێر و دوای ئەوە ئەگەڕێمەوە خزمەتتان. ماوەی چەند ساڵێکە چارەسەری پزیشکی ددان لە هەرێمی کوردستان چۆتە قۆناخێکی تری کاری پزیشکی و زانستی، بەشێوەیەک هاوڵاتیان جیا لە لایەنی چارەسەری بۆ نەخۆشییەکانی دەم و ددان و چاندنەوەیان، ئەنجامدانی لایەنی جوانکاری و Hollywood smile بۆ ددانەکانیان خواست و داواکاری زۆری لەسەرە. دکتۆر فەرمان شێخانی، سەرۆکی لقی هەولێری سەندیکای پزیشکانی ددان دەڵێت، جۆرێک لە ئاڵۆزی و تێکەڵاوی لە پزیشکی ددان بەدی دەکرێت. بەداخەوە لەو ساڵانەی ئاخیری دیاردەکی زۆر خراپ لەناو خەڵکی بڵاو بۆتەوە ئەویش Hollywood smile یان زەردەخەنەی هۆڵیودی پێ دەڵێن بەو مەبەستەش بەڕاستی لێرە و لەوێ چەند دکتۆرێکی با بڵێن پاوانخواز دەتوانین وا بڵێین ئەو دەرفەتیان قۆستەوە لە ڕێگای social media وە زۆر توانیویانە خەڵک بەو ئاراستەی ڕابکێشن کە Hollywood smile ئەنجام بدەن ئەویش لە ڕێگەی نرخێکی زۆر زۆر کەم کە چارەخواست باوەڕ ناکە کە دەبێتە ساحێبی Hollywood smile یان Hollywood smile بۆ دەکرێت بەو نرخە کەمە بەبێ ئەوەی ئاگای لەوە هەبێت کە Hollywood smile یەکەم ڕێوشوێنی تایبەتی خۆی هەیە ئایا ئەو شخصە Hollywood smile ی بۆ دەبێت یان نا زیانە سوودەکانی چین زیانەکانی چین بۆ کوێ دەکرێ Hollywood smile بکرێ بۆ کوێ نابێت باشە و ئایا چ دکتۆرێک توانای ئەنجامدانی ئەو پرۆسەیە هەیە سەرباری ئەوەش کێشەی دیکەش هەیە بەڕاستی تاقیکەی دروستکردنی دان چ جۆرە مەوادێک چ جۆرە کوالیتێکی مەواد بە بەکاردێنێت بۆ Hollywood smile ەکە. هاوڵاتیان بۆ جوانکاری ددانەکانیان Hollywood smile دەکەن، بەهۆی هەڵەی پزیشکی و زیانەکانی، ژمارەیەک دۆسیەی تایبەت بە پزیشکانی ددان لە دادگاکانە. سەرۆکی لقی هەولێری سەندیکای پزیشکانی ددانیش دەڵێت، بەشێک لە کێشەکان لە سەندیکان چارەسەر دەکرێن و بەشێک لە سکاڵاکانیش ڕەوانەی دادگاکان دەکرێن. بەس ئەو سکاڵانەی کە لە سەندیکای پزیشکانی ددان تۆمارکران لە هەولێر 14 سکاڵا بوون پار، بەشی زۆریان یەکلاکرانەوە، ئەوانەشی کە یەکلا نەکرانەوە لیژنەی زەبتیە لە ئەنجومەنی باڵا ڕەوانەی لای ئەوانی دەکەین بە مەبەستی ئەوەی کە جارێکی تر هەوڵ بدرێ ئەو کێشەیە چارەسەر بکرێ ئەگەر لە حالەتێکی چارەسەر نەکرا ئەو کێشەیە حواڵەی دادگا بکرێت ئەمە پێمان خۆشە لێری کێشەکە یەکلا بکرێتەوە نەچێتە دادگا بەڵام کە کێشەکە نەگەشتە حلێک هەردوو طرف ڕازی نەبن ئەو کاتێ دادگا یەکلاکەرەوە دەبێت لە بوارە. دوای ئەنجامدانی Hollywood smile بۆ ددانەکان، جیا لە لایەنی جوانکاری، زیانێکی زۆری تەندروستیشی دەبێت لە داهاتوو، چونکە هەموو کەسێک نابێت Hollywood smile بکات. بە وتەی پزیشکانی ددانیش، ئەوەی لە هەرێمی کوردستان ئەنجام دەدرێت، هەم لە ڕووی نرخ و هەمیش لە کوالێت لە ئاستێکی نزمتردایە بە بەراورد لەگەڵ ئەو جۆرە Hollywood smile ەی لە وڵاتانی پێشکەوتوو دەکرێت. قارەمان جەوهەر، کوردسات نیوز، تایبەت بە بەرنامەی چارە. من داوای لێبوردنەکەم لە بینەران و لە پزیشکان کە ئەو دێڕی کۆتایی کاک قارەمان هیوادارم قسەی خۆی بێ کاڵێ کواڵیتەکەی نزمترە لەوەی وڵاتانی دەرەوە گەر کاک قارەمانیش قسەکەی قسەی هەر دکتۆرێکی یەترە ئەتوان پێم بڵێ کە قسەی چیە چونکە ئەوەی کە لە کوردستان ئەکرێ هیچی کەمتر نیە لەوەی کە لە هەر وڵاتێکی دنیا ئەکرێ کاک قارەمان تکا ئەم کات ئەم جارێت لە ڕاپۆرتەکانتا ئاگدار بە کە چ دەستەواژەیەک بەکارەهێنیت و ئەو ڕاپۆرتەش دوایە بە چاشی کەینەوە برادرانی پەخش و برادرانی ئەرشیفیش چاوت خۆش بێ دکتۆر ئالان لەو حاڵەتانەی کە هەمانە پێم بڵێ کە ئەکرێت چی شتێکی باش بکرێت دوازێمەک دوو کەیسێکە بە شێوەیەکی باش کراوە دروستە بەڵێ بەڵێ ئەسەوەی کە باسمان کرد لە پێشتر باسمان کرد کە کەی نەیکەین بەڵێ ئەی ئێستا کەی بیکەین باشە Hollywood smile وەکو هەموو ئیشێکی تر زەروریاتی خۆی هەیە بەڵێ زەروریاتی خۆی هەیە کە بکرێت بەڵێ okay مادەم هاتە ئەمە ڕاستە خۆکانە ئەی هۆڵیودەکانمان بەنێ برادران بڵێ بەڵێ ئەگەر ئەوانی تر وێنەکانی دکتۆر ئالان حاضر بێ برادران هی هۆڵیودەکان بێ زەحمەت بەڵێ ئێستا وردە وردە فەرموو دکتۆر بڵێ کە بۆمان باس بکەی بەڵێ سەیری ئەو کەیسەکەەوە کەیسێکی زۆر زۆر ڕوونە کە زۆر زۆر زەڕوە Hollywood smile ی بۆ بکرێ باشە ئێستا بۆ نمونە ئەم خانمە سێری دانەکانی کە بەڵێ هەمووی شکاوە دوسێ جا پڕکراوەتەوە باشە دانی لە هەردوو لای ڕاست و چەپ دانی نقصانی هەیە بەڵێ دوانیان سێ دانی بیرم نابووە بە باشی دەمابڕینی بۆ کراوە بەڵێ بۆی ئێمە ئەو دانە بپارێزین لەوەی کە بفەوتێت زیاتر بەڵێ. یان بگاتە ئاستی کێشان یان ئەوانەی کە کلۆری زۆرە بۆی نەچێتە ئاستی کە دیسان دەماربڕینی بۆ بکەین کە کە احتیمالێکی زۆر زۆر هەیە لە داهاتوو دانەکانی لە کیس بە ئەو کات ئێمە طبعا لەم حاڵەتە ناتوانین بە ڤینیر بۆی بکەین بەڵێ. بە کیف بۆ یەکین Hollywood smile ەکە بەڵێ. بەڵام دیقەتی بە ئێستا ئەمە بە کیفەکە ستایڵێکی ترمان نایە جا کەواتە بەشێک لەو حاڵەتانی کە پێویستە و بە کیف کراوە. زۆر زۆر زەرورە بەڵێ بەڵام موهیمەکەی لە چیە سەیر لێرە کە باسێکین کە ئێماڵین کە باسمان کرد کە Hollywood style ە بەڵێ ئێستا ئەم دانانی individualize کراوە یعنی تایبەتمەند کراوە بەو خانمە بەڵێ یعنی گەر دیقەتی بەی دانەکانی ناوڕاستی گەورەترە ئەوەی تەنیشتی تۆزە کورتترە بەڵێ کڵبەکان اینجا بەس دەمی کردەوە ئێحساسەکەی پێکەنێت بەڵێ ئەوەیە جا وەکو کاک دکتۆر زەردەشت باسی کرد قسەکە تۆ ئەوە نییە بەس بۆ نمونە ئێمە دانەکانی ڕێک کەینەوە یان دانەکانی سپیەکەین بەڵێ ئەم خانمە کە هاتە ژوور یەکەم جار دەستی ئاواگر بە دەمیەوە من یەکسەر تێگەشتم لێی کە شەرمەکە لەوی کە دانی دەرکەوێ ئێستا کێشەی نیە و لە هەموو شوێنە پێکەنێ ئێستا تەسەوڕ کە کێتە ژوور یەکسەر پێکەنێ یەکسەر دمچای ئەمە ئەوەشەوەیە کە بە شێوەیەکی زانستی کراوە بە شێوەیەکی باش کراوە لە نمونەی ئەوانەیە باشە اینجا ئەمەی کە ئێستا جەنابی دکتۆر ئالان باسی کرد وەک پێی وتن بە کیف کراوە کە ئاڵین کیف مەبەستمان چییە مەبەستمانەوەیە کە دانەکە چواردەوری بچووک کراوەتەوە، چواردەوری دانەکە هەمووی بچووک کراوەتەوە. بەم شێوەیە بەدەستی منەوەیە ئەمە نمونەی زانستی ئیشەکانمانە و لەسەر ئاستێکی نێودەوڵەتی شەکرێت ینی quality و standardization ی نێودەوڵەتی هەیە هەمان بلۆکی کە لە ئەڵمانیا لە ئیتاڵیا بەکارهێنرێ تاقیگەکانی مۆک و کاک حەمید باسی کرد هەمان quality بەکارهێنرێ جگە لەوەش لە نمونەی ڤینیرا هەندێک نمونەمان هەیە کە ئێستا چێنە لای دکتۆر زەردەشت دکتۆر زەردەشت ئەمە لە نمونەی کیفا کە دەکرێت بە Hollywood style بکرێت لە نمونەی ڤینیریشا وابزانم حاڵەتمان هەیە کە ئەکرێ بە Hollywood style بکرێت و smile ی کەسەکە پێکەنینی کەسەکە جوان بێت و بەو شێوەیە بێ کە پێویستەکە ببێت چ تێبینێکت هەیە لەسەرەوە بۆی لەگەڵ ئەوەشا کەیسی پێنجەم پیشان بین کە نمونەیەکە لەو ئیشانەی کە بە شێوەیەکی زانستی کراوە لە کوردستانی خۆمانە. بەڵێ دکتۆر گیان کە باسمان کرد گوتمان ئێمە چار چار پێوەری زانستیمان هەیە ئەوەی کە لە کتاب و لە توێژینەوە زانستیەکان ئاماژەی پێدرا ئەو چار ئەو چار پێوەرانە پێوەری هەمومانن یعنی تقریبا من زۆر جارانێم ئەوانە لە دوای ئاەت و حەدیث وەکو منی مسلمان ئەوانە مقدسن کە تەبیب ئەسنانم ئەو چار پێوەرانەی کە مراجع دێتە کنمان چارەخواز دێتە کنمان پێمان ئەڵێ دانمان چاکەن تەماشەیەکەی ئەی گونجێ ئەی هەڵیە سەنجێنی ئەی پێوی لەگەڵ ئەو چار پێوەرانە ئەگەر گونجا جێبەجێکەی ئەگەر نا ئەو بەجێ دەڵێ ئەگەر دیقەت بدەی ئەو حاڵەت لێرە ڕایگرن ئەلێ ڕایگرن برادان ڕسمەکە بەڵێ پێشوتێک تۆز بگەڕێنە دوا برادران ئەلێرە بەڵێ دکتۆرە تۆ لێرە چی بڵێ لەسەر preparation ەکەی خۆت بەڵێ بەڵێ دکتۆر جان لە لێرە ئەگەر ڕسمی یەکەم دکتۆر هەڵگور باز بکەین لە بیدایەتی کە چارەخوازەکە دێت داوای چێکە داوایە کە تەبعاندانەکانی مینای خورایە مینای تەنک بووە یعنی قەبارەی ددانی لە دەستدایە بەشێک بۆ نمونە سەتا بیستی سەتا پازدەی قەبارەی مینای ددانی لە دەستدایە ئەوە یەک دوو ڕووتەختی دانەکانی تەماشا کە دانەکانی ئەمە پێڵێن incisal edge بەنمونە ئێرانە ئەوە دیوی سەری ددانە ئەوەی لە دەستدایە ئەمە تا ئەمە incisal edge قەبارەی ئاسایی ددا ئەمە تا من لێرە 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 بۆت باسەکەم تۆ قسەکانی خۆت بکە ئێ ئەمەی لە دەستداوە قەبارەی ئاسایی ددا بەڵێ قەبارەی ئاسایی دانی خۆی لە دەستدایە فئەوە تەماشەیەکەین پێ برادەران گەر دەستم وەرگرن لەگەڵ دەرکەوتنی بەڵێ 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 دکتۆر جان ئەم incisal edge ی لە دەستداوە بەڵێ بەڵێ ئەی پێوین لەگەڵ لێوی بزانە incisal display لە ڕووی زانستیەوە جەنابتە زانی واتە دەرکەوتنی ددان لە ژێر لێو پاشان تەماشەی پوکێکن ئەو ئەو پێوەرانە دینین لەسەر ئەی پێوین لە لە حالەتەکە ئەو توانین جێبەجێکەین ئەگەر بڕۆین ئەو حالەتە بڕۆینە تا ڕسمی preparation ەکە کاک دکتۆر پێش ڕسمی کۆتاییەکەی دیقەت بدەین تەماشای وەرگرتنی دانەکان بکە دانەکان هەر کەسێک بێت تەماشە بکە هەز ناکە لە دان وەرگیرایە هەز ناکە لە ئەو هاتین ئێستا توانیمان ئەو پرەنسیپە ئەو بنچینە زانستیە جێبەجێ بکەین ئەویش بریتە لەوەی کە ناکرێ قوربانی بە بایۆلۆژی ددان بدەی لە پێناو بەدەستهێنانی جوانی. ئایا پرسیار بزانە ئێستا ڕسمەکە لەسەر شاشەیە کاک دکتۆر بەینی دانەکان وەرنەگیرایە قەبارەی دان وەکو خۆیەتی لەبەر چی لەبەرئەوەی فکرەکە چیە فکرەکە ئەوەیە ئەو کەسە لە تەمەنی 33 34 ساڵە ئایا لە شێ لە وەقتی ideal ی ددانەکانی قەبارەیان چەند بووە قەبارەیان دەبی ئێستا ئەمە کە پلانمان دانایە بگەڕێنینەوە تەمەنی 22 تا 25 ساڵی لۆیە ئەگە تەماشە بکەی لەو ڕسمەیە بەشی زۆری ددانی یعنی بەشی زۆری ددانی دەکا سەروی سەتا نۆهەتی ددانی کە هاتوتە لای من احتفازی لەسەر کرایە ئەو کاتە ئەوەیە کە ئەبێ بکرێت و بایۆلۆجیای دانەکە پارێزراوە و نەبووە بە دەنکە برنج پاشەوە دەرەنجامەکە ئابینین کە نەبووە بە دەنکە بەڵێ ئەگەر درفەت بدەی زیاتر دکتۆر جان لە ئەنجامەکە تەماشە بکە ئەو حالەتەیە bite raising ە خۆتەزانی ئێستا لە بۆ بینەرانیش ڕوونکەینەوە ئەویش ئەوەیە درێژی ددانەکان درێژی کە نێوان دانەکان ئەویشمان بەرز کردەوە خۆ ئەوەش حالەتەکی challenge و تەحەدیە بەڵام لەبەر ئەوەی هارمۆنیەک دروست دەکەی لە نێوان چار پێکهێنەر و پێوەرە سەرەکیەکانی کرداری جوانکاری و چارەسەری دان ترست نییە لەوەی کە خوا نەخواستە شتەکی بەسەر باشە فئەگەر دیقەت دەی ئێستا ئەو حالەتە هەم جوانکاری بەڵام لەگەڵ دکتۆر یەک پرسیاری زۆر زۆر کورتت لێ یەکەم ئەم حاڵەتەش کە کراوە لەگەڵ ئەوەشا زمانی 15 ساڵ و 20 ساڵ و ئەوانەی لەگەڵان نییە بەڵام وا چاوەڕوانەکەین 15 ساڵ و 20 ساڵ بەرگە بگرێ لە دەمیا. بەڵێ ئا تەسەوڕەکەم ئەوە عومری تەخمینی لە نێوان 15 هەتا 20 زیاتریش بخایەنی بەڵام ناتوانم بە مڕاجعەکە بڵێم کاکە ئەوە مامۆستایەکانیمە کە مختەریعی ئەو ئیشانەن لە جیهان و مستەمر لەسەر ئیشەکەن ناتوانن ئەو قسەیە بکەم نازانم دکتۆرێکی نوێ دوو ساڵ سێ ساڵە تەخەروزی کردیە لەگەڵ ڕێزم ئەمەش بەو مەرحەلە تێپەڕینە چۆن جورئەت بە خۆی دەدا بە نەخۆش بڵێ من 25 ساڵ زەمانەتی ئیشەکە دەدەم اینجا تۆ کاکە ئەو کاتەی توێتا دکتۆر ژیان بمبورە شەریکەی توێتا مارسیدیس کامە شەریکەی عملاقە بەو هەموو تەقەنیەی خۆیان ناتوانن ئاسن کە لە دان ڕەقترە ناتوانن ئەو زەمانەتانە بدەن نازانم ئەمە کو بتوانین ئەو جورئەتە بدەینە خۆمان و ئەو زەمانەتە خەیاڵیە بدەین. ئینجا لەوەی بابەتی quality ەکە یەکسەر بەڕاستی لە ڕێگەی تەلەفۆن و نامەم بۆ کاک قارەمان نارد کە راپۆرتەکەی ئامادە کردووە لەسەر مەسەلەی quality ئەڵێت مەبەستم جیاوازی کە نرخ کەم بێ quality نزمە کاتێک کە quality نزم بێت نرخی کەمترە بەراورد لەگەڵ quality بەرزە کەواتە مەبەست لە راپۆرتەکەی کاک قارەمان ئەوەیە کە بە نرخی کەم و هەرزانە تێمەکەون ئەو کەسێک کە بە هەرزان بۆتانەکە مانای ئەوە نییە کە شتەکەی quality ەکەی بە هەمانەوە شێوەیە کە کەسێکی تر بە نەوعێکی ترێ کاکەوە بابەتی وردەکاری تری زۆر زۆرە دکتۆر تەنها هەشت خولەکمان ماوە بۆ جەنابت بۆ دکتۆر زەردەشتیش یەک دوو case ێ من دکتۆرێک بۆی ناردوم حەزەکەم پرستان پێ بکەم برادران کلیپ دوو کلیپ سێ ئەوەی کە من ئامادەم کردووە هەڵبەت ئەو هیچ پەیوەندیشی بە منەوە نییە تەنها دکتۆرێک ناردوێتی و حەزی کردووە پرسیار بکەم لە ئێوە وەکو پسپۆڕەکان من خۆم قسەی تیان ناکەم وەکو پێشکەشکار کلیپ دوو کلیپ سێکەی ئامادە بوو بێ زەحمەت بۆمان خەنە سەر شاشە ئەمەوێ ڕات بزانم زۆر بە کورتی دکتۆر ئالان چکە یەک دوشتی تری جەنابت و دکتۆر زەردەشیش ماوە ئەمێ پیشانی بینەرەکانی بەم کە بابەتەکە لەسەرەوە ڕێنماییمان هەبێ ئێستا ئەمە پێشتر و پاشتر تەمان ئەوە هینەکانیشی بڵین gingival one third ەکانی بە زمانە پزیشکیەکەی بە دەرەوە سەروانە لە شاشەکە لای تۆ زۆر ڕوون نەبێ ئەمە چۆن چۆنی لەسەر مەسەلەی quality Hollywood smile کە ئەمە case ێکە لە ئینستاگرام وەرگیراوە تۆ سەرەتا گە دیقەتی ڕەنکەی بێ هەر ڕەنکەی زۆر دیارە کە artificial ە ئەوانی ینی زۆر زۆر سناعی ڕەنگە جاگە تەرکیز کەیتە سەر بەشی سەرەوەی لای لێواری ملی دانەکە ئەمە تەوان سەر لێوی نەیهێشتووە چکە شانسی خۆی لێوی ئەستورە شاردیێتیەوە بەس دیارەوە healthy نییە باشە نییە باشە ئەوە دوو شتێکی ینی زۆ زۆر گەورن کە یەکەم شت ئێمە سێریەکەین وەکو کەسێکە کە جیاتە کاتەوە کە کەسێک پسپۆر بێت لەگەڵ کەسێکا کە خبرەی کەم بێت. بەڵێ دکتۆر زەردەشت تۆ ئەڵێی چی زۆر بە کورتی لەسەر ئەم case ە دکتۆرێک ناردوێتی حەزی کردوە پرسیارتان لێ بکات پەیوەندی بە منەوە نییە. خۆی خۆی ناردیتی یان نا نا یانی برادەرێکی ناردوێتی وتوێتی ڕای ئەوان وێ لەسەر ئەم case ە نەک ئەو کەسێک کە ئیشەکەی کردوە. نەسیحەتی ئەو دکتۆرە بەڕێزە دەکەم کە ئیشەکەی کردیە جاری داهاتوو ئەو ئیشە دووبارە نەکاتەوە بۆ دکتۆر بە هیچ شێوەیەک ئەوە نەدانی نیشانەکانی سپیە و بەڵێ. دکتۆر گیان ئەزانی دکتۆر گیان تەماشای نێوان سێنترەڵەکان کە یعنی گەورەترین خەت خەتەئی زانستی لە یاسای جوانکاری لێرە ئەوێ تەماشای دوو central central واتە ئەو دوو دانە ناوەڕاستەی گەورەکان لە ڕووی زانستیەوە بە هیچ نەوەک نابی ئەو دوو دانە لە یەک جیاواز بن ئەو دوو دانە دیارە قەباریان وەکو یەک نییە دیارە هێڵکاریان وەکو یەک نییە دیارە position یان وەکو یەک نییە ئەوە یەک دوو تەماشای دوو دانەکانی تەنشتی بکە خۆی پێشتر جوانترە alignment ی واتە ڕیزبندی دانەکەی جا ئەوە connection ی نێوانیان دیارە پێکەوە connect کرای ئەوەی ئەمن لێم دیارە ئەگەر غەڵ ئەگەر غەدرم لە کەسەکە نەکردبی بەڵام ئەوەی لە ڕسمەکە دیارە ئەو هایە فا نەسیحەتی کەسەکە دەکەم ئەو دکتۆرێکە ئەو ئیشێکی لە جاری ئایندە ئەو حالەتە بەو نەوعە نەکا بە نەوعش کە بیکا بەڵێ. زانستی تر بیکا. باش دکتۆر ئاخر case ی بڵێن case ی چوارەم هی دکتۆر زەردەشت ئەمێ باسیش بکەین بە خێرایی چونکە چوار خولەک کاتمان ماوە دوو خولەکی بۆ جەنابتە دکتۆر زەردەشت case ی ژمارە چوارە خەینە سەر شاشە کە ئەم case ە بەر لە کەمتر لە دوو ساڵ 20 ددانی بۆ ڤینیر کراوە لەم 20 دانە دکتۆر چ کێشەیەک ڕوویدا بۆمان باس بکە بۆی ئەوەی خۆت نەخوێنمەوە بەڵێ زۆر سپاس. دکتۆر گیان ئەو حالەتە دکتۆرێکی ناسراوی کوردستانە خۆشی ڕێی پێدام کە ڕسمەکان دانم بەس ئەمن حەزم نەکرد وەجهی دابنێم ئەگەر دیقەت دێ دانەکانی کەمتر لە دوو ساڵ تەبعەن گوتی لە لە ماوەی دوو مانگی یەکەم دەستم بە کێشەکان کرد کێشەم لۆ دروست بوو بەڵام کەمتر لە دوو ساڵ هەشت ددانی کەتیە داینایە کەتیە و داینایە دووبارە یعنی لێ دەبتەوە پاشان ئیتباقی ژانی التیاباتی لەثەی هەموو هەر چار پێوەرەکانی تێ مەزبوت نیە ئەگەر دیقەت دەی دوو دانی ناوەڕاستی جاری دیقەت دە وەکو یەک نین هاوشێوە نین ددانی تەنیشتی ئەو ڕسمە ئێستا لەسەر شاشەیە نەتیجەیە ئەگە بگەڕێ ئەوە نا پێشتر برادەران pause ی کەن تا پێتان ئەڵێین بەڵێ بەڵێ لە حالەتی یەکەم. لە حالەتی کە جاری یەکەم کردیتی دانەکانی وەکو یەک نییە دە دوو دانی ناوەڕاستی ئەو سمێنتەی کە دانی پێدادەنێن لە نێوان دانەکانی بەجێمایە ئیلتیهاباتی لەثەی هەیە تەماشای پوکی نێوان دانەکانی بکە هەمووی داتەپیە ئەوجا لەولا چار ددان لەولا چار ددان سەرێ و خوارێ لێ بوویتەوە ئەوجا ناتوانی نان بخوا تەبعەن دکتۆرە بەڕێزەکە سەردانی ئێرانیشی کردبوو خۆی باسی کرد گوتی تاوەکو بچم بەشکم چاک ببی تەبعەن لەوێش ڕێی بە دکتۆری باش نەکەتیە گەنا ئیشەکەی زەحمەت نییە بەس چییە دکتۆرەکی باش لۆ ڕێک نەکەتیە بەرحاڵ پاشان کە هەمان ئیش هەمان ددان کە دووبارەمان کردەوە ئێستا ئەوە دوو ساڵە هەتاوەکو ئێستا کێشەچی دەسەمان دوو ساڵ کەمە بەڵام مقارنە دەکەم لە نێوان ئەو حالەتی پێشتر لۆی کرابوو کەمتر لە دوو ساڵ چەند کێشەی هەبوو ئێستاش کە بە دروستی لۆی بکرێت دەشمەوێت دکتۆر گیان ئەوە بە بینەران بڵێم مەرج نییە ئەمن کە ئەو قسەیەکەم تەنها دکتۆر زەردەش برادۆستی و دکتۆر ئالان ئیشیان جوانە هەر لەسەر تەعقیبەن لە بۆ ئیشەکەی قسەکەی کاکە قارەمانیش بەڵێ دکتۆری خراپمان هەیە بە تایبەتی کە کە مەوزوعی تەخەڕوجی نوێ و تەعین نابن ئەوە یەک لە کێشەکانە بەڵام دکتۆری دەستڕەنگینی باشیشمان زۆرە و کێشەکەش وەکو چێستە چێست یعنی ئەگەر کەرستەی لێنانی خواردنیشت هەبی بەڵام ئەگەر کابانەکە باش نەبی هیچ ئیشەکی جوان دەرناچی چێستەکی خۆش دەرناچی شیوەکی خۆش دەرناچی فلێرە دکتۆری باش الحمدلله لە کوردستان زۆرە پێویست ناکە مەشکوک بن بەڵام دەبی ئەوە ببیتە تەزووەک بۆی هەموو ددانی خۆیان نەدەنە دەست هەموو دکتۆرەک. ئینجا ئەمە لەو حاڵەتانەی کە بە باشی کراوە ئەوەیە کە پێی وترێ indirect ئەوەیە کە بەشێکی کارەکە لە ناو تاقیگە ئاکرێ یەک نمونەی کۆتاییمان هەیە لەوەی کە لە ناو تاقیگەش نەکراوە هەر لە ناو بڵێن دکتۆری باش کردوێتی بە دەست و پلێکی باش لە ناو عیادەکەی خۆیان ئەگەر برادران وێنەکە ئامادە بوو پێم بڵێن بۆی بخەنە سەر شاشە چکە خولێکی کۆتایی بەرنمەکەی تر بۆی بەرنمەکە تەواو بکەین بەڵێ بەڵێ ئەوەیە ئە ئەتوێ چی بڵێ ئەم کەیسە ئەمەش هەر direct ە ینی باشتر یەکسەر بە دەست و پلی دکتۆرەکە کرا بە دەست پلی خۆت کرا ئەمە کەیسێکی هەر لابە بەڵام تێکەڵی ڤینیر و crown ە هەردووشانی تیا بێتەوە لە مختبەر کراوە لە مختبەر کرا بەڵێ بەڵام لەسەر کەیسێکی پێشوو کە باس کرا ئەوەی کە دکتۆرەکەی کە ڕێی وست کە بڵێ وەکو دکتۆر زەردەش باسی کرد پێشووتر proportion ەکەی دانەکانی ینی فەرقی گەورە بچووکەی دانەکانی کە دوای کە کیفەکەی دروست کرد کە ینی کە کردی smile ناشرینتری کرد لەوەی کە پێشتر بێ ئەمە ڕێک عکسی ئەو قسەی کە کە ئەو دکتۆرەکەی پێشوو کە کرد دروستی کردبوو دیقەتی دانەکانی بە ئەوانی دوانەکەی پێشەوەی دانێک گەورە دانێک بچووکە دوانەکەی تەنیشتی هەلیاکە و لە لایەکە ڕۆشتووە بەڵام لە کۆتا ئیشەکە شێوەیەک و دیزینێکی زۆر جوانمانە کە دیقەتی بە گەورەتریشە قەبارەکەی بەڵێ بەڵام هێشتا جوانتر گونجاوە لەگەڵ لێوی کەسەکە چونکە تەنها ئێمە کە دەستکاریەکەین بەس تەنها دەستکاری دانەکان خۆی ناکەین و کوشتە شێوە کە پێوترێ micro aesthetic ە بەڵێ کە دەستکاری دانەکان کرا دوایی دیسان ئەو دانی کە دەستکاریکە یەک یەک ئەگونجێنرێ لەگەڵ دەمچوی خەڵک لەگەڵ دەمچوی ئەو کەسە لەگەڵ دەمی پلی لەگەڵ شێوازی پێکەنینی کە ئەبێتە macro aesthetic ەکە لە کۆتایەکە ئەنجامێکی ئاوایی بکە لێ ڕازی بوو. ئەوەی کە ئەمەوێ لە کۆتایی بەرنامەکە کۆی بکەمەوە لە باتی قسەکانی دکتۆر زەردەشت و دکتۆر ئالان دکتۆری باشمان هەیە لە کوردستان مختبەری باشمان هەیە لە کوردستان ئەکرێ ئیشی باش و زانستی بکرێ و بەداخیشەوە کە وەکو هەر شوێنێکی دنیا ئیشی نازانستیشمان هەیە ئاگاتان لێ بێستە لای کێ بە نرخی کەمە تێمەکەون بە پۆستی ئینستاگرام و پۆستی فەیسبوکە تێمەکەون و ئەوەشی کە لە ئێران و تورکیا ئەکرێ مەرج نیە لەوە باشتر بێت کە لە کوردستان ئەکرێ لە هەموو شوێنێک ئیشی باش quality هەیە و ئیشی کەم quality هەیە تا هەفتەی داهاتوو ئێمە خزمەتتان شەو و شەوگارتان شاد و خواتان لەگەڵ.